ئەزیزم دەردت لە گیانم، خۆ من بەبێ تۆ سەعدی گیان وێرانە ماڵم. ئەلو. کاک ڕەشید جان چۆنی؟ سەرچاوەکەم کاکە ڕەحیم گیان. کاک ڕەشید جان 100 تۆپ قوماشی حەریر مەوێست ئەگەر ئەزیەت نەبێ. 100 تۆپ قوماش؟ وەڵایی داوای لێبوردن ئەکەم کاکە ڕەحیم گیان، کاک سەعدی لێرە نیە من شەریکم هەیە یەک مەتر قوماشیش ناتوانم بەمێ تا کاک سەعدی ئاگادار نەبێ، چونکە کاک سەعدی جەرگی جەرگمە، ڕۆحمە، هەموو شتێ کاک سەعدیە. ئێ کاک ڕەشید خۆ ئێمە بێگانە نین کاکە مشکلەکە ئەوەیە تەلەفۆنی بۆ کەم داخراوە. کاک ڕەحیم گیان ئەمە خزمایەتی نیە هەقی بێگانەی نیە وەک پێم وتی تا کاک سەعدی ئاگادار نەبێ ناتوانم یەک مەتر قوماشی بەمێ. باشە کاک سەعدی نازانی لە کوێیە؟ کاک سەعدی لە جەهەنمە. چ جەهەنمێ؟ کورە جەهەنمی چی هەر لە هەولێرە. چی لە هەولێرە؟ محمد ئەرە کاک رسول الله. چی سەعدی لە کوێیە؟ لە هەولێرە؟ کورە سەعدیە نازانم لە کوێ سەعدی چی؟ پێم بڵێ سەعدی لە کوێ هەر ئێستا. هەنار خان تۆ ئاگا لێرە بە منیشی مەخزەنم بۆ دەبن. بۆ شادی تۆ لێرە بم؟ تۆ وتم ئاگا لێرە بێ. کاک ڕەشید. شێتخانەیە. لەوەرەوە دڵەوە نەتەقێ، ژنێکی ناوی هەنارە، ژنێکی ناوی لیمۆیە، کەپووی خۆی شێڵەی لانەنگییە. ئەک دایکی بە قوربانی بیری وێ. قوربانت دەبم. ڕەشیدە تەلەفونەکە. هەی کوڕم بە سەری ڕەشی چاوزەق. ڕەشی چاو بە مشکلەیە. چ بکەم هەڵیگرم؟ هەگرە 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 بزانە چی شێ. ئەلو کاک ڕەشید. ئەلو ئەلو خوشکە لالەنگی. لالەنگی چی؟ ببورە ببورە خوشکە لیمۆ سەعدیم بەرێ سەعدی ئیشم بە سەعدیە. سەعدی تۆیە بێ. ڕەشید ئەوکاتەت باش فەرموو چ قەومایە؟ سەعدی کورە لەگەڵ ئەو کابرا قسەمە کرد بە ناخێری گیانم وتم سەعدی لە هەولێرە نەمزانی خوشکە هەنار لە دواوەیە یەکسەر گوێی لێ بوو بڕوا بێ قەوما. وەختێتی تەقیەوە خوشکە هەنار. وەی نەنا وەی نەنا وەی نەنا سەعدی لۆ ها بێ عەقلی ڕەشید لۆ ها بێ عەقلی ڕەشید کورە ڕەشید کورە تو نییە کەنجی دەبێ بەشە ڕەش. کورە ئێمە خوامان لەگەڵە خوا. دەبێ دەنگ بە دەبێ دڵم دەنگ بە ئیسراحەتی کرد. قوڕیان بەسە کردم ڕەشید ئێستاکە لە چێ هەنار لەوێ دەریا؟ کورە چی لە کوێم لە ژێر زەمینەکەوە قسەی لەگەڵەکەم کاکە لە ژێر زەمینەکەوە. یعنی ئێستا هەنار لە چێن دەدا؟ ئێ تەبعەن خۆ لەگەڵمان نییە ئەو لە دوکان جێ مێڵا وتم ئاگا لە دوکان بێ تا ژێر زەمینەکە ئەچم بۆ مەخزەنەکە. ئێ ڕەشید بە قوربانت بم بە پلانێک بە خوتەک بەڕێی بکە بە قوربانت بم لە ڕەشید بۆ خودایە دەمریم دەمرم ڕەشید. کاک سەعدی تکای لێکەم تووشی فلیمم مەکە باڵێکت بە دەست هەنارۆیە قۆڵەکەی تری بە دەست لیمۆیە ئەڵێی بووکی باڕویە ڕۆژە بێ هەردوو باڵت دەرهێنن. ئێستا چ بکەم؟ بێژن بێژن حەیاتم بێژن بە ساقت بم بێژن بێژن بە قوربانت بم بێژن لە قۆرس بڕۆ. لیمۆ. گیان کاکە. بە سەعدی بڵێ پارە بە دەستی وەرناگرێ بێژە. گوێ لە کاکمە پارە بە دەستی وەرناگرێ. ئێ بە قاچی وەردەگری حەیرانی؟ ماشەڵڵا بە شەخسیەتە. لاسە زەمەن شەخسیەتی مێینە پارەی لە زاوای وەرناگرم. ڕەشید. بەڵێ بەڵێ بەڵێ. ڕەشید هەر ئێستاکە نیە دەچیەوە ژووری. کورە ناتوانم کاک سەعدی بۆ خاتری خوا تۆ هەموو فلیمێ بە منە گێڕی ناتوانم بەخوا. هیچ خۆت تێک مەدە دەچی دەری هەنار مشکلەکە هیچ شتێکی وەها نیە شتەکە تو بە غەڵەتی تێگەیشتی. ناتوانم بەخوا کاک سەعدی ناتوانم. ئێستا بێژن خۆی دەکاتە سەعدی ئەوجا من بێژنی فێر دەکەم چ بلێتن باشە ئەتو بڕۆ سەرێ باشە. باشە کاک سەعدی باش باش.